Oman nakıdı. Hem Oman. خوشویستانی کورسات نیوز لاوتان لێبێ لەگەڵ هاوکارانم ئەمشەو بەرنامەی پانۆراماتان پێشکەشەکەین ئەمانەوێ لەگەڵ میوانەکەمان لەسەر سێتەوە قسە بکەین لە ئێستادا کاتی ئەوە نەماوە هەڵبژاردن یان کاتێک دیاری بکرێت بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و کابینەیەکی تازە و پەرلەمانێکی تازە بێتە کایەوە لە هەرێمی کوردستان باز لەوە دەکرێت کات تەمەنی پەرلەمانی کوردستان درێژ دەکرێتەوە ئەمە تفەڕاغێکی یاسایی و چی دروست دەکات بۆ هەرێمی کوردستان ئەو ڕێکەوتنە ژێربەژێرانە کامانن کە کراون لە نێوان هێز و لایەنە سیاسیەکان بۆ ئەوەی کە تەمەنی پەرلەمان درێژ بکرێتەوە جگەلەوەی لە چەند ڕۆژی ڕابردوودا و ئەم ڕۆژەوە بردوومان هەیە لە سنوورەکانی هەرێمی کوردستان و خەڵکی بێتاوانی شەهید بووە لە ناوچە سنووریەکانیش بۆ نمونە لە سێگۆشەی برادۆست هەم تورکیا و هەم ئێران بەردەوام بردوومانەکەن ئەبێ مەوقیفی هەرێمی کوردستان چی بێ لە چوارچێوەی عراقدا دوازار دوای ئەوەی کە ئەبدەیتێک بۆ سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عراق کرایەوە بۆ پرسی پێکهێنانی دوو سەرۆکایەتیەکەی تر تشرینیەکان دەستیان کردەوە بە خۆپیشاندان چارەنووسی عراق وە کورد لە چوارچێوەی عراق چی بەسەر دێت هەموو ئەو پرسانەی من باسم کرد لەگەڵ بەڕێز عەدنان عوسمان نووسەر و چاودێری سیاسی گفتوگۆکەین کە عەدنان بەخێر بێ سپاس بۆ بەرستان کە عەدنان من لە پرسی پەرلەمانی کوردستان و درێژکردنەوەی تەمەنی پەرلەمانی کوردستان دوو خیتاب هەیە بەڕێز خوا لێ خۆشبوو سەرۆک مامجەلال ئەڵێ بە هیچ شێوێک حەقنی ئەو مافە لە خەڵک بسێنرێتەوە تەمەنی پەرلەمان درێژ بکرێتەوە باز لەوە شەکرێک کە خوا لێ خۆشبوو ڕەوانشاد نێشوێرا مستەفا لەسەر مانگو نیوێک درێژکردنەوە سکاڵای لە دەرگای فیدراڵی عراق تۆمار کردووە ئەمە هەرێمی کوردستان ئەخاتە بەردەمچی سپاس بەدڵنیاییەوە مۆزوعی پەرلەمان لە عالەمەوەکەی بینین یەک حاڵەت هەیە کە ڕوبەڕووی بێتەوە هەڵبژاردنی پێشوەختە یعنی پەرلەمانەکانی دنیا جاروایە خولەکەی خۆی تەواو ناکات بەهۆی وەزعێکی سیاسی کە دێتە پێشەوە یان بتوانە سەندنەوە لە کابینە هەڵبژاردنی پێشوەختەکرێ پێم وابێت تەنها کوردستانە ئەگەر هین نەکردوێت لوبنانیش هەندێک جار ئەوەی بەرەکەوێت بە حکمی ئەو استقلاب طائفی کە لەوێ هەیە بەڵام تەنها لە کوردستانە کە هەڵبژاردن بەبێ هیچ هۆکارێک بەبێ هیچ هۆکارێک بە مەزادی حزب و ئەوەی کە ئەوترێت بە تێگەیشتنی حزب بۆ مۆقعێتی خۆی لە هەڵبژاردن و پرۆسی سیاسیدا پەرلەمان درێژەکرێتەوە ماوەکەی درێژەکرێتەوە درێژکردنەوەی ماوەی پەرلەمان کە لە یاسادا دیاری کراوە چوار ساڵە و بە حکمی ئەوەی کە پەرلەمانیش جۆرێکە لە نوێنەرایەتی یعنی بە دەنگی خەڵک ڕواو و کالەتێکە هەم کارێکی نایاساییە ناقانونیە و هەم عیبێکی سیاسی زۆر زۆر گەورەشە بۆ هەموو هێزانەی کە بەشدارە بن لە درێژکردنەوەی تەمەنی پەرلەمانە چونکە باباسی پەرلەمانی کورسان بکەین هیچ هۆکارێک نییە لە ئێستادا ئەم پەرلەمانە تەمەنی خۆی درێژ بکاتەوە بۆ یم پێم وایە ئەوە یەکەم هەڵەیەکی سیاسی زۆر گەورەیە عیبێکی سیاسی زۆر گەورەیە هۆکارێکی زۆر زۆر ناقانونیە و پێشم وایە ئەو پەرلەمانەی کە تەمەنی خۆی درێژەکاتەوە و مؤسسەکانی تریش لە چوارچێوەی ئەو پەرلەمانە ئەبنە دەستگایەکی زۆر ناشرعی بۆ نازانم چۆن مامەڵەکە لەگەڵیانە لە ئاسی نێودەوڵەتی ناوخۆچوانیان لەگەڵەکرێ بەڵام بەڕاستیە چێتە بواری ناشرعێتەوە باشە بلاسقار هاتە سەر خەت کە نوێنەری نەتوێ گرتووەکانە هەوڵیدا بەڵام هەر هێز و لایەنە سیاسی مۆبەرری خۆی هەیە بۆ پرسە مەسەلەن باز لەوە کرێ کە یاسای هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان تەمدیدکردنەوەی ماوەی کۆمسیۆن وە لیستی دەنگدەران ئەمانە هەمووی گرفتی گەورەی تێدا تەنانەت پێکاتەکانیش ئەمانە تا چەند مۆبەڕیڕێکن بۆ ئەوەی کە ئەم پرسە بەو گەشت بەم ڕۆژە کاک زانە لە پرسی هەڵبژاردنە لە عالەمە با بڵێم وەکو مۆزوعێکی یعنی با بڵێم بە نەزەری سەیری بکەین مۆزوعی هەڵبژاردنە چەند مؤسسەیە تەحەکوم بەو مەسلەیەکە یان دەستگای سەرۆکایەتی یان کۆمیسیۆنی هەڵبژاردنی لە ئاخری حزب عراقی بە مۆزوعەوە نییە حزب پەیوەندی بەوە نییە حزب ناتوانێت حزب تەنها کاتێک ئەتوانێت تەمەنی پەرلەمان کەم کاتەوە کورد کاتەوە داوای هەڵبژاردنی پێشوەخت کاکە بۆ نمونە متمانە لە سەرۆکی وەزیران بسێنێتەوە یا ئیسقالیەکی دەستە جەمعی بکرێت بە گوێرەی یاسا ئەو کاتە پەرلەمان شەرعیەتی نامێنێت پەنجازایی یەکی پەرلەمان کێشەی تیا دروست بێت ئەو حزب بۆی نییە تە دەخول بکات حزبی سیامن جارێ ئەو کۆبوونانەی کە ئەگری حزبە سیاسیەکان ئەو کارێکی زۆر نائوسڵی و نایاساییە چونکە تۆ کۆمیسیۆنت هەیە کۆمیسیۆن پەرلەمان کۆمیسیۆن سەرۆکایەتی هەرێمە مەجموعە مؤسساتانن کە بڕیار لەسەر پەرلەمان لەسەر هەڵبژاردنی پەرلەمانن هەڵبژاردنی پەرلەمان نابێ بخرێتە کۆبوونەوەی حزبەکانەوە حزبەکان بزانم توافقی لەسەرەکەن توافقی هەڵبژاردنی پەرلەمان چوار ساڵ جارێکە علاقی بە توافقەوە نییە
يعني جريمان حزبكان لقالي كيشي يعني هي توافق ناكر يكتر نابينن هل جريمان هي كيشي جوريان هي يكتر نابين إنه عمدان إنه أويان كردو لقالي بعضي بيوتريشي أويان لقالي كردو الأخير بونيا هل بجاردن بيشوار صار جاري بكير وكمسيوني كشيكا أوكي برلمان تا حزبكان لرجاي برلمانه وبيش وقت غير كيشي يعني لقال بعض نكانه هي بونمنا لقالي يا صاحب بجاردن هي شوار صار لنا برد السابو بار بيرار بزر بيرار أنتواني بروجيك بيشكش بكان استقطابيك بابل کودنگی آماده بکن یا درست بکن با گرانکاری لعوره که شل کمیسیون که هیا زور پاشا او کمیسیون سرکایتی که ماوی به سرچو تو تو نیام متمنی پیب دیتو یا کمیسیونی که تنها بجارید یا شیوازی هم بجارد نکه هم بجارید این تا بنا من تسلیم بده صلاتی خزایی بکری و کویل عراق یا چون حاکمی بکری با هی ای بالای کمیسیون که یعنی امانه کمی حل که لماوی منگه که اکراه بکری پارتو رپر تو کات ساعت وقتی انجام دانی حلب جاردن یعنی استحقاقاتی حلب جاردن که دوای چهار ساله دیده پیشو حزبکان بیانو دوزن با بخوان بیانو دوزن مفروض وانی مفروض نیه نپرلمان نسرکایتی هریم نه کمیسیونی بالای حلب جاردن گویا حزبکان مگریت حزب کیشی لگل یاسای حلب جاردن هی تو نیت مقاطع ایبکات تو نیت مقاطع که بجداری لحلب جاردن نکه ام خلا بلی من کیشم لگل یاسای حلب جاردن کیه من کیشم لگل کمیسیون کیه بجداری نکات بلام نه تو نیت بوی نیه تعطیلی هل بجارد نکه بکه تعطیل کردنی هل بجارد نکه بخوی کاری که ناقانونیه و دریاش کردن و که شی ابتدا یعنی تحصیل حاصله ابتدا کاری که ناقانونیه خود که پارلمان تعریف بود مثلا تی بینید نیل سریع سه هل بجارد نو آو میکانیزمی هل بجارد نی پیکر لهرمی کردستان که مجوای کردو مثلا لپر بجارد نی پارلمان عراق سال رابر دوا رنگ دانه ویه بود که خلق بر راسی بایکوتی نوع ما بایکوتی چی کرد خلق لبر یاسای هلب جارد نکه بایکوتی نکرد خلق لبر پروسی سیاسی و بیامت منیان با پروسی سیاسی بایکوتی انکرد لکردستان شخص خلقی کیزور بایکوت لعراق خلقی کیزور بایکوتی کرد لبروی براین با مؤسسه پارلمان و با سیستمی انتخاب با سیستمی حکمرانی لعراق دان بود لکردستان چند من کیش کیزورم لگل اوی یاسای هیا یعنی لگل کمیسیون که هیا ک معلومه کمیسیون که حزبیه و نیون راکاری نیون ری حزبی نو حزب دایناور او کمیسیون دبی قران کاری تیاب کرد یا تسلیم به سلطه قضایی که یا لگل عراق تنسیق بکری یا هو شوازی کیتر یا مجموعه خلکی بلاین بخری کمیسیون که چکمه حلب جاردنه و خند لاین و کسایتی بجارتی اگن که لوانی حزب نبنی یا حزبی اپوزیسیون بن مخالق موضوعی کوتا کان کیشو اشکالاتی تیا که معلومه همو حلب جاردنه پارتی کمال نونری خوی بنای نونرایتی کوتاهان و خاتنا و پارلمان و یانزا کرسی خوی مسوگر کرد و بردم ده با یانزا کرسی خوی مسوگر کرد و همو جاری پارتی و بعض نکانیش مفروض وای گران کاری کیتیا بکرد بعض نکان یعنی کردستان منطقی کیا نیه تو نیمچه کرایه بیاد و یک بعض نبیاد مفروض وای لانی کم چهار بعض نبیاد با کرد بعض نیزیاتری بیاد هر پارسگاه یک بعض نبیاد هر پارسگاه چند بعض نبیاد هر همان استمی علاقه پیاده بکرد بلام قصه لسرم لسر وای که اما اکرا پیشتر ماهی پیشتر سالیک اما چهار سال بکریم. اگر باسیش میکرد هموی کوی اما به یک پاکیج لمس باز لواک کن مثلا من بشه یال بشارنی حزب کانم هنر آب بزوت نوی گور رام بیه چی تی باز لواک کن که زور هولیان داو پارتی رگر بونه هاتو تجربه علیه گلیان تنانت لکوبنو کی بلاس کارتی شب برون و راشکای او باز کرده او حتی لجنه چی فنی لسروکاتیر امپکاتو نیتوانی بگات نتیجه پیشتریش مثلا زور دمیکه تنانم لپسلای جوری یال بشارنی بزوت نوی گور رام پرسیوتم ای اگر دوای مانگی چتر سه مانگی تر اوی کبرز باسی که و تی زور نزیشیم گنی نتیجه و تنها گیشتن به نتیجه. آخه ده او اما قصه کاملا اشکالاتی تیه. یکم جاری حزب که بزنید یعنی نتوانه کودنگی بدست بیانی با اوی گرانکاری بکات ل یا ساکا جاری املا ل رجای پارلمان رو بیابکیت. و حزبی که نتوانی او کودنگی کوب کات ول پارلمان. بله من پارتی و گروپ کانی که لانگری پارتین پنجاه زائد یک نور رجای ندن به هیچ گرانکاری. تو کات تو این قطعی هلب جارد نکرد. بایکوتیم هم هلب جارد نکرد. او کات. و آب کاب که اون پارلمانی پارتی بیه تو یعنی جوری کتیل شرایط لو موضوعی پارلمان میشه. بلام بوت نیه تعطیلی هلب جارد نکرد. یعنی اما دو جار تنگم پارتی وی کتیل لذور مسائلی استراتژی و گرنگو آن دا هاورابون و کشیان نبود. یکتیل هلب جارد نکرد. این تردد به همان ام سیستمی که سهیا با کمیسیون که یو با بعض نکانی و بنظم چیه کرد راضی بود کشی کی نبود جارو او تحلیف شی لگل پارتی کرد لسر او بنمایی اسا کشکیل چیه یعنی هر بجدی کشکیل موضوعی بعض نکانه اگر کشکیل موضوعی بعض نکانه بود ماهی سی سال چهار سال کمپینی کی نکرد بود قرآن کاری لم پرسده و اسا کهش که تمنی دریجه کاته و طبعا تمنی پرلمان تنها لحالتی که بوی هبیت اگر بوی هبیت و یعنی زور لخومن بکن بلین تنها لماوی یعنی ماوی چند روزی که چند هفته یک تا انجام دادن حلب جاردن یعنی تو بنو منا
مانگی 12 دانابی یکی 12 دانابی هەڵبژاردن بکرێت ئەم 20 ڕۆژە نەتەوێت فراغی قانون هەبێت ئەمە مەجالێکی تایە بۆ 20 ڕۆژ بۆ 10 ڕۆژ بۆ من بەنظەری خۆم ساعاتێکیش نابێت یەک ساعاتیش مەجالی تایە بەڵام هێشتا لەمەش فێڵێکی قانونی تر ئەتوانرا بکرێت کە نەیان کرد بۆیە من ڕاستگۆیەکەیان ئەخەمە ژێر پرسیارەوە کاکزانە ئەخەمە ژێر پرسیارێکی زۆر زۆر گەورەوە ڕاستگۆیی و ڕاستگۆیی ئەم بیانوەی دۆخستنی هەڵبژاردنەکان باشە ئەیان توانی بڵێن پەرلەمان بۆ ماوەی مانگێک یان دوو مانگ تەمەنی خۆی درێژە کاتەوە بە مەبەستی گۆڕانکاری لە یاسای هەڵبژاردن و کۆمیسیۆنی هەڵبژاردن هیچ ئیشێکی تر نەکات ینی پەرلەمان هیچ ئیشێکی تر نەکات جگەل لەوە ئەم کات ئەو کاتە هەم حزبەکان و هەم پەرلەمانتاران قسە ژێر زەختێکی گەورە بۆی پەرلەمان تەرکیز بێ بۆ ئەوانە چونکە ئەم بیانووی فراغی تەشریعیە بیانوویەکە نازە مناڵ ئەخڵەتێنێت ئێمە بینیمان پەرلەمان دوو ساڵ تەعتیل کرا لە کوردستانە سەرۆکی پەرلەمان ڕێگای پێنەدرا بڕوا لە پەرلەمانەکەی دەوام بکا کە بەدەنگی پەرلەمانتاران کراوە بە سەرۆکی پەرلەمان بۆ ئەو کاتە کەس باسی فراغی تەشریعی و چی و ئەوانی نەکردیانی ئێستا سیاسیەک بەڕێزت وەکو وەکو کەسێتێکی سیاسی لە هەرێمی کوردستان زانیارێت هەبێ نیەتەکە چی یانی نیەتەکە بڵێ بە ڕاشکاوی باسیم کردووە نیەتەکە دوو سەرەیە سەری دیوی پارتیمە بەستیانەوێت چەند بیبن تەمەنەکەی دێژ بڵێم بۆ ئەنەی زۆر درێژی کردنەوە یعنی تا بۆیان بکرێت درێژ بکرێتەوە و تا لە توانایشیانە بێتن چونکە هەموو ئەوانەی کە بەشداریان لە کۆبوونەوەکان کردووە ئەو کۆبوونانی کە کراوە باس لەوە کردن کە ئەسڵ قسەیەکی جدی نەکراوە پرۆژەیەک تا ئێستا تەرح نەکراوە کە پرۆژەیەکی بێت ڕاستە کۆمەڵی پەرلەمانتار پێش ماوەیەک چەند مانگی پرۆژەیەکیان ئیمزا کردووە مانەوە بەڵام وەکو پرۆژەکانی تر لەخرا مەبەستەکە چییە؟ مەبەستەکە جارێ دیوی پارتی سیرکەین دیوی پارتی ئەو جەناحی کاک مەسرور بەرزانی بە حکومەوەی کە سەرۆکی حکومەتە و فترەی سەرەتای سەرۆکایەتەکەی وەسعی نەوت و داهاتی هەرێم و ئەمانە کێشەی زۆر گەوری تیا بوو ئێستا جۆرێک لە وەفرە هەیە جۆرێک لە زیادبوونی نرخی نەوت هەیە پارە تەقریبەن دێتە ناو هەرێمی کوردستانەوە ئەیان ئەوێ تەمەنی حکومەتەکە کابینەکەی درێژ بکەن بۆ ئەوەی یانی بتوانن بۆ حملەی انتخاباتی بەکاری بێنن و بڵێن ئێمە لە ماوەیە توانیمان ئەوە بکەین یعنی لە قازانجی ئەوانە درێژ بکرێتەوە ئەم ماوەیە بەڵام ئەسلی درێژ ینی ڕێگەگرتنەکە لە ئێستادا بە سەراحەتی یەکێتی نیشتیمانی کوردستانە یەکێتی نیشتیمانی کوردستان بەتایبەت لە دوای تەجروبەی هەڵبژاردنەکانی عێراقەوە و بەتایبەتریش بە حکمی ئەو کێشانەی کە ناوخۆی خۆیە و تەقریبەن جۆرێک لە کۆدەنگی لە ئێستادا نیە و مجموعەیەک لە قادەکان و سەرکردەکان ناڕازین گلەیانەیە ئیلی ئاخری نیتوانێت وەحدەیەکی ناوخۆی بتە و دروست بکات یەکێتی لە ئێستا قەلەقە نیگەرانە لەوەی کە وەزعی انتخاباتی باش نەبێت و ئەو هێزەی جارانی کاریگەرە یعنی هێزی دووەم نەبێت کە منافسی پارتی بێت ئەمە وای لێکات یەکێتی لە ئێستادا تا ئەوەندە وەزعی خۆی ناو ماڵی خۆی چاکترەکاتەوە تا بیر لە هەندی حاڵەتی خۆی ئەکاتەوە هەڵبژاردنەکان دوا بخرێت ینی هەڵبژاردنەکان بە ویستی یەکێتی و پارتی هەرێکە بە ئەجندە و بە مەسلحەتێکی دوجار هەردووکیان هەردووکی تابیر لە یەک خاڵەکات ئەویش ئەوەیە کە پەرلەمان ئەو مؤسسە بریاردەرە مەسیریە گرنگە گەورەیە نییە لە کوردستانە لە تێگەیشتنی یەکێتی و پارتیا مؤسسەیەکی ئەوەندە و گەورە و گران و مقدەس پیرۆز بێت لە چوارچەوەی ئیشەکانی پێیدا کە ئەو گرنگی وەری پێ بدرێت لای ئەوان وەکو ئەوی بڵێ چیتیایە با مانگێک با ساڵێک با دوو ساڵ پەرلەمان هین بێت چییە هیچ کێشەیەکان نییە چونکە گەورەترین کێشەیە نە کێشەیە ینی کێشەیە لەوەی کە تۆ بڕات بەدەستهاو دەستکردنی دەسڵات نییە بڕات بە دەنگی خەڵک نییە بڕات بە پرۆسی دیموکراسی نییە بڕات بە ئاکامەکانی هەڵبژاردن نییە بڕات بە نەزاهەتی هەڵبژاردن نییە هەموو کێشەیە باش بزوتنەوەی گۆڕانی مەمثلەن بەڕێزت پەرلەمانتاری بزوتنەوەی گۆڕان بمەمثلەن ئێستا لە ئیمزاکردنەکەیە پێنج پەرلەمانتاریان ئەوانیش کاڵن پەیوەندی مام بە بزوتنەوەی گۆڕانەوە نەماوەکو ئێوە کە سەرکردەبوون لە بزوتنەوەی گۆڕانە دژایەتی خیتابی ڕانشاد کاک نیشتیمانی ئەو یعنی درێژکردنەوەی ماوەی پەرلەمان هیچ بیانوویەک هەڵ ناگرێت یعنی گۆڕان یا هەر کەسێکی تر بەکۆڵێن نیشتی و پارتەوە چونەتە ناهو عوزری خۆیانان هەیە عوزرەکەیان ئەوەی تاکە بڕۆیان بە پرۆسی دیموکراسی نیە ئەو بە تێگەیشتنی من یعنی یەک جملەیە ئەویش بڕۆیان بە پرۆسی دیموکراسی نیە بۆ بزوتنەوەی گۆڕان و هەری هێزێکی تر کە بڕوایان ینی قەلعاتیان وایە کە پرۆسی دیموکراسی دەبێت بەو شێوەیە بێت و بۆ بزوتنەوەی گۆڕان کە پێی وابێت لەسەر ڕێگای کاک نوشیروان لەسەر ڕێبازی کاک نوشیروان ڕوات کاک نوشیروان قەناعەتەکانی و تێگەیشتنەکانی بۆ مەسەلەی پەرلەمان و دەسەڵات دەستکردنی دەسەڵات واضح بوو ئەسڵەن یەکێک لە دنگە ئەساسیەکان کە بزوتنەوەی گۆڕان لەسەری دروستبوو مەوزوعی سیستەم بوو
موضوعی ریزگرتن بوله دنگدانی خلقو بجداری کردن بوله هاو بجارنو آنه بس کاغنو شوانه دوائه او تمنه سیاسیه دیت حرکی کی واق درست سکات و کمالی گنج و پیر و تیکو شریکون و تازه و معنه کو اکات و لیستی کی بود درست سکات و ارواتنا و خباتی پرلمانی و خباتی مدنیه و بما بس یوی که عرفی اک هبیت و مؤسسی کی ریزگیره و هبیت کنای پرلمان آنه بیت قد كانوا شوان لقال دريش كردوي تمني برلمان نبو بو ماوي يك هفتش بو ماوي يك ساعة او راسك اللي سر ما نقول يو داوي بلي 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 سكالا مان بيش كش كرد سكالا مان كردو وهموش مان اما من بخوم ل 2011 نوسينم لسري نوسي وهاور كانم بهمان شو اما قولتين الرزايات اما بران بري وانا موضوع كعلاقي با كاكنو شوان نية او كسي كالفو بي ديمقراط يعني جورك لا انتماي بو بو قيمي بها كاني ديمقراسيه بيت ناتواني لقل دريش كردنوي برلمان بيت بيانو يك نادو زيتو اللهم خوانا كردا لولاتك شريك شريكي قوري بيو شريكي ناو خوي بيك دوري ان شاء الله كشي كي سرشتي زور زور قوري بي لافاوي كي زور قوري بيت غركاني كي زور قوري بيكر رقا ندات لوي كل روجي ديالي كراو هلب جاردن بكري تيشكا با هفته دو هفته امانه دو بس الا قرب شنو قرب زيارة سنة هيش ونيه بزوت نوي قران اگر رازي بلا داك اگر راز بيت اگر بزوت نوي نا اگر بزوت نوي قران بجدي چوبيتا بالي دريش كردنوي تمني برلمان هیچ به هیچ شیء او بزوت نوی گرانه نیه که کاغذ نوشیدن کاری لسر کتب بنیاتی نه او بزوت نوی کیتره و معلومه شد طبعا من سالانه که قصه کم که بشه کیزور لو قیادانی که اسای داری گرانه کن گرانین گرانیش نبود لکاتی خویاتون نتونه گرانه او اسای داری گرانه کن بتیگش نو عقلتی خویار دور نزیق نه علاقه بتیگش نی کاغذ نوشیدن نه علاقه بتیگش نی اما منان وی که اما قبل این رئیلی یا کم جیلی یا کمی خبرات پرلمانی که پرلمان بودن هر همو هوریانه بله دش بد دریش کردن وی پرلمان دش دریش کردن پرلمان با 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 عیبی که دموکراسی هنی زور زور از این پیشم سیر براسی او هوریانه من نبود زود نوی گران کمانت او یوایی که انبه بزود نوی گران هی برون پای پروسی که هب ولا لو زمانی ایوی اصلا نو بزود نوی گران ما بیت او پی اس ای بیو دریش کردن وای پی مانیه یعنی اوی که لگل کاغذ نوشیدن دانش تی تو قصی کردی و گفتگوی کردی و تو نوسینگانی کاغذ نوشیدنی خوند بیه تو الفو بی بزود نوی گران و کارنامه بزود نوی گرانی سیر کرد بیه تو برنامه بزود نوی گرانی ملاحظه کرد بیه زور قرص زور زحمت قناعت بو خوی وجدانی خوی اجازه به وجدانی خوی بده برای امضای دریش کردن وای تمنی پرلمان که که وقت باسم کرد هیچ بهانه یعنی منطقی نزد بیسه بس بونون تو روزنامه نوشی که ماشاءالله بزرگ اولیا و آگاداری همو پرسه کرد بهانه یک بیانوی یک مثلا چیه بیانوی یاسا یک کشیان نگل یاسا هی بچ بونه انگوری تو او حزب چه علاقی با یاسا وای حزب بود بو کوبنو و کابو او یاسا لپرلمان هم بی کوبنو فراکسیون که ای بی کار لسره بکه حزب بود دائن شیل لسره که هدیه ریم قصه لسره کن نخیر بات اجیلی کنی تاجیل نکن اما ایشی پرلمان ایشی فراکسیون کانه دبی بره و ایشی کمیسیون دواتر کمیسیون بی بره من وارم نیا بون منا کمیس یاسا یک هیا ام یاسا برکاره کس ام یاسا تجمید نکردو من لگل یاسا کنیم که من لگل یک بازنین من لکردو سره بلا ام یاسا یک هیا ام یاسا تجمید نکراوا هل نو شاوتو هموار نکراوا یاسا کی برکار لمی کوسا تو چون پیشیل یاسا کی ام حزبانی یاسا به کیتی وب پارتی وب گوران وب مو یانو پیشیل یاسا کن پنس پرلمان تاریف فراکسیون بزوت نو گوران الین امزا ما نکردوا و لدوان بلابو بناوی قیادی شی گوران الی مس زانه دین وانا لنازی بزوت نو گوران لاند او كاملة كاملة لاند او بينس برلمان تاركان والله من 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 قسل سلادان وانا هناك من ايش بيونديك بفكري اسايب زتنو يغران ونيا بلام يعني لو انا اتر اما دو دو طلاق داني فكرو تيروانين ومدرسي كاغنو شيروان لخباتي مدنيه لخباتي مدنيه ولخباتي سياسيه دريش كردنوي برلمان ورازي بنو بدريش كردنوي برلمان شنك بشكل صفقي كحزبي كاغنو شوان قد امادنا بو براتنا او صفقه حزبي انا حتى بجداري كردني غورانيش ل 2014 لحكمه يريما ل 4 باكيج كي اصلاحي بو هم مش معنى اني كنزي كاغنو شوان وين امانزاني لماي كي زور كما توشي احباط وبيزاري وانا هاد لويك او بلياناني كاغنو شوان درابو وي غوران كاري فعلي ل حكمه يريما بكريت نكرا وهمش معنى شهر معنى كاغنو شوان دو برياري خويب دا لو موضوع وهمش معنى اغاداري لندن چن ناراضی بو چن نگران بو لا پروسیس کوی پروسیس سیاسی به تایب دوای درکردنی سروکی پرلمان او افلیچ کردنی پرلمان او وانا یعنی یا ساکا قسکل سروانی کله سر ربازه کما کله سر ربازه ربازی کاگنو شروان گوران او یک پرلمان او موقعته هي و هلب جاردن او قدسیته هي و چوار سال جاری که و هیچ بیانیه بو تمجید کردنی پرلمان نیه بزوت نوی گوران لگل یشتی که تارادیگ هاو هاو جغرافيان هاو ميجون هاو سياسة ايان تواني تيب كان لقال بارتيا مثلا برقاية شو مدنية قال ما بس يان باراستني
مثلا كفري ديمقراسيه بمنطقه بتعبتي السليمانيه زور شر لصل برسي ديمقراسي وسيستم دامزراوي او انا اخي يعني قصه هي سلسله سروي كي كتي خوي ريغا ريكتي ريغا ني داو هالبجاردن بكري اي تواني تيلي بلي اگر يكتي بي سر بون من اگر يكتي نيازي هالبجاردن خو بارتينالي من بارتي هم جاري وتيتي من لقل انجامناني هالبجاردن من لقل لقل انجامناني بلان بارتي من بتيغيشني خو بالي كي بقوتي بارتي لقل لقل انجامناني هالبجاردن حزك حزان لويك دعاء بكري بلان ناني بارتي كي بكوت استوي اوان أزاني كتي حزي كي غوري هي لوي هلب جارد نكريت بويا أو أويان خطوطة أستوي كتي كالعادة إيش يكتي بردوام همو أو داواني كبارتي بويا ناتو همو في تقيته يعني بداخوا وبشك بولي نكي يساش يكتي باش إزاني كبش بالي كي بقوتي ناو بارتي لقل جامناني هلب جاردني ولقل دو أخصنتي بلام يكتي خوي كرت با بيشنجي أو بروسة نا ديمقراسية أو بروسة نا قانونية لقل بلام أجل اگر نزیک بونیو گل نیاز به زهابه. اگر نزیک بونیو گل نیاز یکی تو گرانه هبوا یا بون من این توانی سالی پیش است. دو سال پیش است. پروژه که این پیشکش بکرده. حالا امده رای گشتیان لسری این کرده که خلب جاردن لکورتسانه دبی بهم شیوا زبی. کمیسیون دبی بهم شیوا چرسه. سرکی پارلمان لایی کتیه که که. یعنی سرکی پارلمانش یکی که لذت صلات زور گرینگو گر کن که توانی زور مسائل بکوره تو و کاریگریه بیاد. باشه که گرینگ ل لجنکانی پارلمان لایی کتینو رولیان هیا. یکی شریکی تا کیو پارتی گوران بد هر دو کانه پیک او کوی تو باز یی شریکی کی اصلی پارتی اگر نیازی انجام دانی حلب جاردنیان بو یالکاتی خو یابونه منه با پارتی انا ود اگر حلب جاردن نکری امله ل پرلمان صاحبکین ل حکومت صاحبکین یعنی تو ک د صلات بسر ناو چی کی گوری کوردستان هيا و تهدید کی واب کی بل اگر حلب جاردن ل کاتی خو یا نکری و گران کاری ل اینا کن کری اما مثلا من اوی بیستم اکنون روز نامه نوزل هندگ لقیاده شدی مثلا رنگ ل بر بندار کردنی پیوندی نیوانی شدی و گران قصنا کن بلا مالن زیاتر هندگ ل قیاده کانی گران هندشان زیاتر گران یام برد بتی زهی یار متیدانی پروژه کانی پارتی نه اوی بیل لگل شدی پارسنج بتن آندلا موضوع تعدیلی هم یعنی همواری یاسی هل جاردنو او اشکالاتی که شدی کردیتی صداری دعو کاری کانی زیاتر شرمنانه بوا زیاتر میلیان برو او با که قناعت یان لای پارتی بو نک لای یشتی اگر شیوای بله اگر شیوای تبینیت برستان بله اگر شیوای بو با اشکر نایلن بو با علنی نالن بو چله جرلی و یالن با علنی برن که پارت گوران چیتر متحالفنی لگل یکیتیا و چیتر لچارچوی ریکوت نگانه کار نکا او چوتا چوتا نه که اپو یمانه تو یالک زبونی یشتی گوران شرمنانه یعنی دامز راوینی بله پیمانی زور جدی و آن بیاد بلام به هر حال یعنی اگر شیکی وای یکی تی مفروض وای با رونی قصه لسر او کم من نبرو نمیسو بر رسمی نمیسو نه تنها یک کامنتی کلی سر بدم زور باشه کاتا اما لهم او حالت آن دا بو هم چشانی خلق و اما به تقریبا چی تر بوهری می کردستان ولی نه تو نبرم کلمه مشی قیران بخیر بیرون بلام هر اویه که یکی تو پارتی در دوای همو تاقی کردن و یکو اینه یعنی یکی تو پارتی باش زنید که دو یزی زور گورو گرنگن در ساحی سیاسی لکردستان دار سروکایتی هرم سروکایتی پرلمان سروکایتی حکومت اول بغداد سروکی کمار و چی اوانه لبینی خوانه دار باشه این دو یزی گرنگو گورن لمنطق و علاقاتی که نیو دولتی گورو فراوان و آنه هیا یستا ام دو یزی به بیه هیچ حساب کردن یک با سنگی خوان با موقعیتی خوان با مکانی خوان با قصه دروش مکانی خوان لپابندونیان به دموکراسی و با حکانی دموکراسی دین حلب جاردن یک دو آخر يعني زور جمع مغرورانه شغلين يما هيش ترسم له حلب جاردن حلب جاردن هر تحصيل حاصل هر او دنگانه بي برلمان هر جاري كتب بده سي ام او بيت يك يك منصرو كي برلمان بي يك من جگركه بي تو گورانكاري كي زور گورو دراماتيكي ل تركيبه برلمان كرسان باش كتو ان متمنت به خود هي بو ام رخنه گوريه اخي سوي خود و بو هميشه هول يوادي ك كردستان نزيب كيتو لبنان لبنان كردني كردستان بياده كينك او كردستان براورد که با ولاتان تنها با ولاتانی که کلا لونی لعرفی دموکراسی ده هشت تا دو کوتوبن یا هشت تا لانی کم بغا عراق که او لگر ایران بنمونه با ساعتی کش پرلمان حلب جاردن کنی نکه ل ایران لهمو علامه باسم کرد حلب جاردن پیش اخیرت پیش اخیرت جگل کردستان جگل کردستان که با وی امدو حزب و حلب جاردن دو نمونه کم بوده که پرلمان ل علامه معاکه خود ریش کرده ور نیه اوی که اقصی که جناب امام جلال باسی که ل تجیش نیکی تا و ل تجیش نیکی ل پروسه دموکراسی و ل خبره و تجربه خوی ل دنیای ازهانیت که پرلمان منطقی تیانه شو که من مکالمه که بود با معاکه دیاری کردم چهار سال پنج سال بگیری اساکه معاکه کوتاهی پیدا ام ترسه چیه یعنی من حزبی اگر بزنید و وضع انتخابی باش نیه
بهر بيانوي خوبي هلب جاردن دو اخا والله زور باشو بين سر بوردو مانكاني هريمي كردستان لسان روج رابردو دابيني مانكا عدنان حقيقتي ام بابتا هريمي كردستان اتواني تيبكا وتون بتواني خوي لو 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 بدستي خوي خوي على دوت ياريكا وهم لديو تركيا ام لديو ايران وكا باساني ببيت نيتيري او زلهزانا اتواني تون معاملي شي اقلانه بكا ببيش بسن بامريكا هاو بيمانان با همو انا مثلا السابينين لمنطقة بعدينان بشي شهر زوري نقطة أساسية كان لقارة ولا ماتين ولا أنا كان أنا مثلا من يشوف لبرنامج كان خوما أنا لكنالي كورسات كسي قلتي لبشي شي زوري خاشي بعدينان على كأتي تلفونك تبي طلب خير بيبو خاشي تركيا أو دو خكي أبيني كصاروخ أخرته جيفاني هذا أوبوزيشن كان إيران مثلا ري راستقينة كاملة رجيسيم كاملة زنی که اگر زنم پیمانی هریم اختیاراتی گذار گوری دبردم بی. زنی چون ایسای اما من امکسی که ایکم و دلیلشم که تو گویت لمکسی ابد همون پیمان ناخوش و آزاره چه جین دوی که بلین ام هریم لوانی لروی لفظی و معنا و تای هریمی هبی و ایلا دو هریم دو منطقه دو اداره دو عقلت دو استراتژی دو قیاده بل همون رو تنها دو آبوری دو خریک تقریبا دو کلتوری جواز ناخویده. هریمی که لجیر نفوذی پارتیه، اما چطور ناو محوری پارت ترکیه و صلانی که درود ریجا و ام هریم که تریش که با کاملی لجیر هیمنه یکی تیا راسته گران هربو چشش خوب اج داره لهندگل جمگه کانی دستلاد لمن تیقیه بلام بده سی یکی تیویه امیش چطور ناو بعضی برجوانده کانی ایران و ول نتوانید نه پارتیه توانید لدروی برجوانده کانی ترکیه هیچ هنگایک بنیاد جگه لهنده بیان نامه شر منانو آنه که لوانه اوی شر با اتفاق بید بدیو یکی تیشا به همان شوید بویا لیستاد قصه کردن لسر وی هریم امید چه حلویستی که هبید یعنی بسر چوا او قصه زور زحمت املکاتی که او تیه که هریم یک بید یا ببو نمان ایما وزارتی یک من هبید بو شؤونی خارجی یا یک علاقاتی خارجی من هبید لولاتان دا یکی تی لترکیه علاقاتی خوی هی پارت علاقاتی خوی لی ایران به همان شو یعنی و یکی ازی چکدار من هبید بو نمان یک سنورکان من لچوارچی و یک مؤسسی حكومي ما بين الشارج مصير حزبي أنا بيت يعني أما قصنا خوشك ويا كا إما بزحمة توانين برين سياسة هريم يعني ببرين سياسة بارتي لديوي خوي سياسة يكتيل لديوي خوي لبغدادش بيني ما يعني دواي صار أنا كقصة كردن لسروي كخلافة كاني كرسان جي علين لبغداد إما لبناوي الشارج ويا برجوان ديان اجتماعي ونتوايا كاني ملتي كردن لكن لحمرين بولا أو بين بينش ما لحمرين بولا وشا نيان توانين لسر بشكترين شد کوک بنو آن بن لبروی اگر کانی یعنی باورم بچارد کان لبینی لبردمی تصلاتی هریم بو معنا مجازی که باسم کرد زور کما و پیش ما نیا خمی کی جوری ویانه بیاد راستی دا من نتوانم باسی پکه کب کنم بلام هزا کانی روز حالات یعنی بتعبد دموکرات و کاملا و اولای نانا زور پابندی بر جواندی بالا کانی هریمی کردستان بون بو معنایی که رگان بخوان نداو بچ هزا چقدر کانی نداو که بچوکترین سری اشبو هریمی کردستان درس بکن. بالا میران الان فتره که لمنطقه برادوس و منطقه حدودیه و دست اسرائیل از ولند را مقصی ایران و مثلا بارگان هست. ایران ل استاد لم ساعت وقتا مون من ایران چند مانی پیش اگر امشتن بود اسرائیل سالانه که قصی آقا ول معلومش ل اسرائیل وی باشه اسرائیل پیوستی نه به ترکیه بوی قصی ایران که نه پیوستی به کردستان نه پیوستی به عراق ایران امشتن ام حکایت هنگام زمان بالام دوزینوی بیانوشتی که تله استاد ساعت وقتی که ل قزوین و ل قم و ل مشهد و ل تهران و ل اصفهان و ل فلان و ل فلان خوب شاندن کرد تو کند کارانی زن کو خوب شاندن کن تو پیتو آبی از رگز اداری خوب شاندن کانی اصفهان و مشهد و آنها کم پیم وای ما عقلتی کی زور اوی او هولدان بو تصدیر کردنی کشکه هولدان بو بلر ردابردنی رای گشتی و هولدانش بو اوی که شکل چوارچه وی کردستان او بشه کردستان قطیز بکری پیان و به اما مسئله ای که قومیه شو که بجداری کردنی که برفراوانی خلقی آزادی خوازی ایران لموضوعی ام کشه کرده دا و خوبشاندان کان که چوارچه وی که قومی لخوی نگرد چوارچه وی که برفراوانی ایرانی لچوارچه وی آزادی کان و آنی لخوی گرد اما لانی با دستلات کان ایران دستلات داری ایران قوت ندریه و قرص بو سخت و آن بیه بویا لیستاد هول یوادری با اوی هم رای گشتی ایران با آراسیه بن و ایلا پیموانی نکو مولان دیمکران نیز کانی تریش سریشه لما وی سریشه با ایران درست نکرد و لیش روی کل روی چکداری و روی تنظیمی خلق زور رخنی لها دستلات دارانی هرم بیان نامه هبو مثلا سروشیشی نشتیمانی کردستان بیان نامه در کرد مثلا پرلمان مثلا سروکا بارگای بارزانی
مثلا بیانی دەرکرد حکومت وەزارەتی ناوخۆ 2000 مثلا دوێنێ سەرۆکایەتی کۆمار خەڵک گوتی ئەمە ویدانە تەسیری نیە شتێکی ئۆتۆ نیە مثلا هەر بەڕاستی ویدانانی تەسیریشی ئۆتۆیانە یاخود ئەبوو ڕێگە ڕاستەکە کامە بێ مثلا ئەگەر ئێمە هەرێم بووینایە حکومەت ئەگەر دوو ئەو دوو ئیدارێ نەبووە ئەوە واقعتاڵەکە بوو کە باسم کرد واقعیکی تاڵتریش ئەوەیە کە ئێمە بەشێکی لە عێراقێک کە عێراقی خۆی لەژێر هەیمەنی ئێراندایە بە تەواتی لەژێر هەیمەنی ئێراندایەوە بینیشمان سەرۆکی سەرۆک کۆمار کە کووردە یعنی دواکەسێک بوو کە بەیاننامەی دژ بەم ئەوە دەرکی کە مەفروزایە سەرۆک کۆمار یەکەم کەس بێت یعنی ئەگەر ئەو قەسفە بەسەر ڕوومادیە بێ بەسەر بەسرە بێ بەسەر هەرێمی کوردستانی سەرۆک کۆمار کە سەرۆک کۆماری عێراق مەفروزایە یەکەم لایەن بێ یەکەم کەس بێت کە بینیمان فقیر آخر کەس بوون دەبرن نیتوانی ئێران لەژێر هەیمەنیەکیەیە و ئێستاش ئاڵوگۆڕکردنی کورسیەکانە و هەوڵدانە بۆ ئەوی لەسەر کورسیەکەی خۆت مێینیتەوە چ بۆ سەرۆک کۆمار چ بۆ سەرۆک وەزیران ئەوە بینیمان سەرۆکی پەرلەمانیش بە هەمان شێوە ئەمانە هەموویان نیانتوانی ئیدانی بکەن بۆ ئەوی بزانن مەسیری کورسەکانیان و پۆستەکانیان چییە ئەمە ئەمەش کێشەی دۆمەکە حتا تۆ ئەگەر پاڵش دێتە عێراقەوە عێراقیش لە ئێستا لە توانای دانیە بەرامبەر بە ئێران بۆسێتەوە من ئەوەی کە لام گرنگگە لە ئێستا تاوان بەیانامە ئەگەر ڕاستەقینە بێت و ڕازگویانە بێت کارێکی خراپ نییە بەڵێ بەیاننامە کارێکی گرنگگە تۆ لەگەڵ ئەم سیاستنی تو دش بەم سیاستی کە ئێران پیادەی کردووانە هەرچەند ئێران خۆی ئەڵێ ئێمە بە هەماهەنگی کردومانەوە یانە بە ئاگاداری کردمانە کە من هیوادارم ئەمە ڕاست نەوێت بەڵام ئەوەی کە جێگای خۆشبەختیە یان ئەوەیە خۆشحاڵیە مۆزوعی ئەو هاودەنگیە کە نێو هاونیشتمانانی ئەم بەشەی کوردستان چ بۆ ئەو قەسبانەی کە تورکیای کات چ بۆکات بڕات هەبێ کاریگەریکی زۆر سلبی لەسەر خودی تورکیا و لەسەر خودی ئێران بووە خۆزگە ئێران نظامەکە تێبگالەوەی کە ئەو شێوازە مامەڵەکردنەی زۆر زەرر لە مەکانەتی خۆشیدا لەم بەشەی کوردستان لەوانەیە ئێران کەمتر لە تورکیا ناشرین بوو بێت لەم منتیقیە بە حکومی کۆمەڵی عتیباراتی کۆن و کۆڕەوەەکە و چی ڕوانە بڵێ ئەم تەجروبەی کە هەمانەوە پەیوەندیەکی ئەقتصادی باشی لەگەڵ ئێرانە بووە ئەم شێوازی مامەڵەکردنە لەتمەیەکی گەوری ئازەربەیەکی زۆر گەورە لە وێنەی ئێرانی شتاوە قازانجێکی نییە جۆرێک لە تەزامنێکی هاونیشتیمانی گەورەی دروست کردووە لە نێو بەشەکانی کوردستانە کە ئەمە من پێم وایە وەڵامێکی گرنگ و باش و لە کاتی خۆیا بوو زۆر باشە کاعدنان بینە سەر مەسلەی پرۆسیسیاسی عراق کورتی دابشدارە ئێستا بەشەتەکە کەمێک گۆڕاوە پێت وایە بەرەوچوی هەنگاوانێ بەتایبەت دوایە ئەمڕۆ تشرینەکان هاتن کاندی گەڵێ نەمانە تشرینین سەدریەکانن مەسەلەن بەڵام بەغدا تەوق کراوە لە هێز سەرۆکی پەرلەمان یاریە کرا مەسلەن وتی دەسم لە کارچێشاوە تۆ هەر ئەو بۆی منەتی پەرلەمانتارەکانی پێشووی لەسەر نەبێت ئەمدیدی دەسەڵاتەکانیان بۆ کردیان ئەنجومە نوێنەرانیان بۆ کردەوە مەشەتەکە بەرەو کوێ ئەمان با خۆی ئەو یاری کە سەرۆکی پەرلەمان کرد یاریەکی زۆر گرنگ و زۆرەوە بوو شەرعەتی بەخۆیدا کە ئەو نوێنەری سەدریەکان نوێنەری هەموو پێکاتەکانی ترە ئەو یاریەکی زۆر زۆر گرنگ و ئەوە بوو ئەم پێشم وایە کاک زانە مەشەدی عێراق وردەوەر دەبەوە گۆڕانکاریە ڕوات ڕاستە سەدر هێزێکی گرنگە و کەشنە کەسیش ناتوانێت فراموشی بکات پراوێزی بخات توانای خۆپیشاندانێکی گەوریان هەیە توانای ئەویان هەیە لە بەغدا بەڵام پێچێ معادلەکە بۆ کۆمەڵی سیاسەتی هەڵەیە کە سەدریەکان کردیان لەم ماوەیە و ئەو استقطابە تازەیە کە دروست بووە لە عێراقا و ئەو ماندووبوونەی خەڵک لە فراغی ئەمنی و لە فەوزایەکە لە بەغدا و لە شارەکان لە شەقامەکانیان هەیە خەڵک ماندووە بێت یعنی کە نەتیجەیەک نەبینێت و هەموو جارێکە ڕۆژێ سەر شەقام و دواتر بە تەسریحێک و ئەوانە ڕوانی ماڵ بکرێت ئەمە ناتوانێت هەموو جارێک ئەو زەخمەی هەبێت ئەو قووەتە هەبێت من بۆ خۆم پێشبینیەوە کەم کە لە دوای ئەمڕۆ کە ئەو خۆ پیشاندانە نەبوو سبەی دوو سبەی وردە وردە ئیتر پرۆسی سیاسی لە عێراق جارێکی تر لە دوای هەموو ئەو کێشمێکیشڕات تقریبان ئەتوانم بڵێم ڕات بۆ ئاراسەی کە حکومەتێکی تازە تشکیل بکرێت و ئەو گۆڕانکاریانی کە پێویستە بکرێت و دواتریش سەدریەکان و هەموو لایەنەکانیش بەوە ڕازی بکەن کە ماوەی پەرلەمان کورد بکرێتەوە بە پێچەوانەی کوردستانەوە لەوانەیە ئەو هەڵبژاردنی داهاتوی پەرلەمانی کوردستان ڕێک هەوکات بێت لەگەڵ هەڵبژاردنی داهاتوی پەرلەمانی عێراق دوو جار هەڵبژاردنەکە کوردستان نەیتوانێت هەڵبژاردن بکات احتیمال زۆرە ماوەی پەرلەمانی عێراق هەڵبژاردنی پێشوەختیش بکرێت لە عێراقا بۆ ڕازیکردنی هەموو ئەترافەکان و لایەنەکان بەڵام حکومەتێکی مستەقردان ڕێ لە عێراق سیناریۆکە لە ئێستادا بۆ ئاراسەی ئەڕوا لە بەرەوەی سەدریش نەیتوانی هێزەکانی تر پەراوێز بکەوە بینیمان هێزەکانی تریش بەقوتن توانایان هەیە جەماوەریان هەیە کەسیان هەیە لەم حاڵەتی کە تۆ سەدریەکان جەماوەریەکی بەقوتیان هەیە ئەمەکانی تریش ئەم چەکی هەیە ئەو چەکی هەیە ئەم بەشێک لە ئێران لەگەڵێتیان بەشێکی تر لەم حاڵەتە جگەل لە شەڕی ناوخۆ
ويا تفاهم هیچ چی کتر نیه شری نه خو تقیما خریگو تاخیب کریته و تیش گیشتن پیشوی دس پیپ کا شرکه بو قولیه بو خستیه تیگیشتن لوی کا جگل مال ویرانی بو هردو لا یعنی ولا واس کردنی پیگیش علی عراق هیچ کتر نیه بو زو کس عقل کان کنترول وزاکان کردو انکه یسا هیچ حلی کتر نه نو شری نه خو یان پی ناکریتو مال ویرانی ناچار تفاهمات بکن تفاهمات کیش لوی کا شتيلا ام تنازليك شتيكلا او هر او شبيت بو بروسي بو بو شتي بارتي برو شو مثلا لنا او بروسي كا بيشتر بدو بري جات شنو تو تا استاش اخر لدواني انا لني ما ليك گفتگو هي بلا ام ليك تيگشتن هي بلا ام نگشتن تا نتيجا خوي بو هر دولا بو يكتي زور زور گرينگ ام جاره پوسي سروكي كومار ور بگريتا وا لبروي وضعي كتي وضع جماوري كتي لو باشنيه كتي لي ساده زبرداري او پوسي بيت بو پارتیش که معاندی کی زوری کرد ول ما و ویتوی دانوا بو پارتیش هر گرینگ به همان شاید است بگیره بسرو کی هر چند پارتی پیشتر که شیل سر شخص بوله سر پوسته کنه بو من خوم نازم لم برنامه یا بول برنامه کی تره بو سیکم کرد که وتم پارتی چاوی گیره سر پوستی سرو کی کومار نیا چاوی لسر کرکوکا پوستی کرکوکی اوید پارتی همو هدفکه و یک کرکوک بتواناتی مرجعیتی کرکوک لسی یکیتی در که شکل کوک یکیتی ضربه که دوی 16 اکتوبر ضربه که گوری لموقع تو پیگه خوی دا لکرکوکا و بینیش من لعاسی نون رکانی لکرکوکا پارتی زورتر اونده یعنی سروکی پارزگاری کرکوکا گوری تو با سروکی کمار لعراق دا کرکوکی لا گرنگ تره لسرو کمار لعراق دا بلام چکه بحکم اوی که پوستی گرنگیشی لبغدا بدستویا لیستاج دا اگر یکیتی آماده به با گرانکاری اک لکسکان و لشخصکان و آنو دلی پارتی با شوی رازی که ویتو یکمی پارتی لسر کس بوا لسر پوستکان نبوا ایلا بیا پوستی منو آنه بید قصه یکیش لسر اوه هیه که یکیتی پارتی لانه بیانه ویل گرانکاری اک لپوستکان لکردستانی شا بکن گرانکاری اک لیاسایی سروکایتی هریم و انجمانی و انجمانی و انجمانی و انجمانی و زور زر رکات با اوقات چکت بتواتی که تی جوری که استقلالیتی او استقلالیتی که هی بود یعنی مسافیق همشی که اشته تو تا بیت اشته ناو بازی من تا اینکه پیم وای ناو باز نکیه بالا میشه با کالی او کاته با تو خیش ناو باز نی تیگش نی پارتی او با همو پرسه کن او حس نکی مثلا پارتی له همو لایکانه و حول ده همو جنگ کانی هریم کردستان و عراقش کنترل که حقی خویتی لر حزبی که و بالا ما تکاری گری شو ول سر عیدی هرمی کرد. والله که زن اما همونی با مبارک و با هاوکاری و با دست خصنا پشتی یکتی بود یکتی او رجای داو یکتی او هاوکاری کرد ول 2005 جو ول بته باتش ل 2009 ل پنای دجایتی کردی کورانا یکتی هم متنازلی کی بود پارتی و آن کرد و اما موقعی که سه پارتی هیا بدرجی یکی کتی لیبر پرسا و چون راست کرده تو. من پیام راست کردم که کاری که قرص نیا اما لحظه دو حال بجارت نه بینی من حجمی پارتی او حجم پارتی جماعوری لر روی جماعوری او حجم نیه که خوی ونای کردو بو خوی موقعی پارتی تن عاد لب بعدی نه که با قلای خوی ازانیت چون کرکوک با قلای کدی با قلای خوی ازانیت لب بعدی نه با قلای خوی ازانیت توش هزی کی زور زور گوره هات و ریجی بایکوت کردن خو له ل دوها که بایکوت یعنی کردو دش به منو تو نبود دش به گران و یکی وان نبود دش به یک پارتی بود ناراضی بون بر سیاست کانی پارتی و نیتی کردنی پارتی بوی خلن روش تو بودن دان بایکوت اعتراضی کی سیاسیه بایکوت موقفی کی سیاسیه بایکوت یکیش نیکی کی سیاسیه لکاتو سات وقتی کی دیاری کرده با کار دیت نجا هندی جا قازان جی هندی جا ضرریه لی استاج دا اگر لاین کان نیازی او یان هبی تو بتواتی نکوت و پارتی نیتوانی بیت دمی او چهار بکاتو آن بکات چه آنی ل حکمت چه آنی ل پرلمان وانن يعني زور زور آسانة هلا الرجال برلمان ولا الرجال هل بجاردون ولا الرجال دروس كردي تحالفات وأنا بتواتية توريت أوكي بلا ميكتي هندي الساعة وقت دي تندي أكاتو برامر ببارتي بلا دواتر تسخن ناو دسيك ولين إما عمادين وإما براي يكين وإما مامو برارزين وإما ببيك فيما ناكريتو إما جانيكين لدوجة صدا لم قصانا أكريتو همو أو بروسيدير نصر صفر باش کات کم کوتاهی هست ولی که عدنان نویشی دیارو ناو تاثیر سیاسی آن بو ل مثلا جگل وی که استه ناو هیچ حرکتی که الان ناو نویش تازه ناو بابت یک بچداری سیاست بیت من تا امسا تو سر شخصی بود ولی من پابلیک فیگر بود اسای لبروی زور خیلی سرکرانه خیر من تا امسا تو وقتی که لگل جناب تقصیر کم
کسی که سر بخواه ما از املا مسئولیت نابزد نوی گرانه اینا و دور کوتونیت ل بریاردن لوانه کسی که سر بخوام با معنای کلمه که و سر به هیچ گروهی کو حزبی کو سیاسی نیم بلام حتما به حال بچردنی ده هاتو که من پیام وای گرینگا و مصیریه و پیش وایر ابر هول دریت توازنی هیز لکرسانه بگوری حتما هر بریه کو هر جبهه که بتوانی او گران کاری آن بکه که قناعت من پی بو سالانی ایش مال سری کردم من پشگیریه کم به هیچ جور تحفظی کیه بیاد بتوانی ادنا رایتی هم او پرسود که چیج ایش نو قناعت آن بکه اگر یه مثلا اگر یه شیتی تو لس علیه مالیه هر کسی اگر یه شیتی خوی بگوری خوی ابدیت کاتو بتعاطی که دعای او آکن من به هیچ شیء لو برایانی میکدی قط بتوانی ادخوی بگوری تو یکی هر چی هولی داد خرابی کردو باشی نکردو بلام یکی تی بیاد گوران بیاد نوی نی بیاد هر هیزی که تربیه بتوانید لچوار چیوی او خمگشتیانه توازنی هیز بگرده لو کردستانه پروسی دیموکراسی چاک سازی عدالت به سیستم کردن الى آخری همو امانی که ایم سالانه که کار من نظری کردو و آماده نبوینه بو لحظه یکیش بو ثانیه یکیش بو هیچ هدف یکو مبست یکو اغراءات یک بو ثانیه یک واز لو قناعتانه بی من بو خم لجیان موازم لینه نا و کمالی قناعت بو لسری هاتم ايش بو قناعتانا لكم ام قناعتانا لهر شنو هيك الجبهه هيك ابي بينا من بيمانيه اسا حزب تنها بحزبك بتواني دوك اكريت جبهه هيك بهي جماوري فراوان لكومل كسايتي وخلق وانا هر بمركاتك ايش كمان بلام هر من النموني هاوريكاني من لا فراكسوني غوراني كلي امدا كلي سيمي برلمان كلي كمي اوبوزيشني غوران بس اما بس بيانش كسمين لاني كم بيس لو هاوريانا لاني كم يستعيش بهمان روحيته تيجيشتن وعقليته او انا سربه هيش حزب يكنين كاكا سربه خون وبهمان او بيماني كاتي خوي ايشان لسري كردوك اما دسكوتي كي زول زول خوكا عم بس اوت كي ايشي لسربه كريت ولا انا كان شتو انا السود لم طاقه قوريه وربقرن بو بو بقازان جميلتك بو قازان جي بروسيس سياسي بو بركاتك تو بو بلا بس اوت كر مثلا بشكل هو ريانتان كزور سرسخت بون بشكل نو بارتي ابيندرن يعني كم تربزقي لناوي شتي ابيندرن انا بزود نو غوران زياتر نو بارتي مثلا امر هوالك سرداني هوالك شي تريك بو هر دو كان سر سختانه بزوت نوي غوران بو من بيماني بو سر سختانه بو معناي قناعت بون ببروسي غورانكاري وبغوران وبغورانكاري وببروجي غوري كاغنو شوان ك خويل اصلاح ولا ريفورما بيني و هيك كسي كي انا نتشور نا ام لاي كردو نا او لاي كردو نا بلاي بارتيار روشنا نا بلاي كيتيار روشنا نا بلاي هيك هزي كيتيار روشتو ريزي خوي كرتو يا لمالي خويتي يا هاوري ودوسي عندي لان وكسايتي وانا و يعني خونا جورا كان أو بروجي ككاري على سر كردوا لو أنا المقطع إيه كبيان وابي لقل أم حركة بشتيم حركة بقرن بشتيم كانديدا بقرن بشتيم بضافة بقرن يان تنان بايكوت بكن بلا أم دواجر أو أي كبسر سخت كلا رقنا سر سختانا دفاعي لقيمة كانوا بقى كان يبزت نوي جوران كرد بيت هيش تال نيو شوارشي وي جوران كاري وروحي جوران كاري وفكري جوران كاري ما هو تو نشوف ويش لايك لو أنا شون حتماً نصر سخت بونا نقنا عاد شان ببروسي قران بو والله زور زور سباس وبرس عدنا عثمان مرتاح بولي قفتو قوكا دستان خوش مصافي عزادية لكورسات لا خوش عزادية لان برنامج ولا نيكا مئية بخوش حالي كورسات شوني همو دنقور رنگ زيا وزاكان سباس ببرس عدنا عثمان نوسر و شاوديري سياسي سباس ببرس بینرانی خوشویس لگل هاو کارانم پانورامای امشو من پیش کش کردنم و لکتانم آنتی خواهی گورم خواهتانم